لە سەبارات با بجەکە لە پشکی هەرێمی کوردستان لەو بڕێککە دیاری کراوە لە هەولێرەوە بەجییهان گەر گڵپی شارەزای ئابوویم لەگەڵ دەبێت لااو لەبێجیان گ ئەم کاات باش پێوان بڵێ پشکی هەرێمی کوردستان وە ڕێککەوتنی عێراق و کوردستان شون هەڵسەن گێنیت با لە پێشاو پرسیارەت لەێکە بکە ئەمڕۆ کرا بەڵ زۆر سپاز بۆ بەرێستان و سلااو لە بینەرانی خۆشەویست. سەبارەت بە دوو خاوەکو و لە پرسیارەکەتانە هاتووە هەم ڕێککەوتنی نێوان هەرێم و بەغدا هەم پشکی بج هەرێم لە بجی گشتی عراق ئەتوانم سەرنج دەم بڵم کە. بج عراق ڕشنوی بج عراق کە ئستا گەندراوە تا پارلەمانی عێراق تازەگەشتش تا پەرلمانی عراق قراررا سبینێ یەکەم داشتن لەسەر بکرێ خوێنەوەی یەکەمی بۆ بکرێ ئەم ڕشنوی بجەیە سبارارت بە پشکی هەرمرد بە عالەتی معماڵکرد لەگەڵ هەرم و پشکەکە و مشارەکەی ایرااد تو حصی لە نفقاتی بودج عراق. لەسەر ئەساسی ئەو ڕێککەوتنە دارڕێژراوە کە چندمانگە لە مانگ زیاتر جوولەیەگە ودی هەرێمی کوردستان لە بەغدار ڕێککەوتنێکی سرتاییان ئەنجام داوا بۆ چنیەتی گەیشتێنئاتفاقیکی واکە جیاواز بێ لە ساڵانی راابردوو بۆ ئەوەی هەم یای پروژیاسایی بجهە بە جۆرێک دەرچێکە هەرێم و عراقیش پێکەوە، بتوانن جێبجێی بکەن کە هەردوو لا تاڕادیکی زۆر ئیجابیتر لە ساڵانی ڕابرد و مافەکانی خۆیانی تیا ببیننەوە و ئەمەش ببێتە سەتایەک و دەازێک بۆ چوەناو قۆناغێکی پێشکەوت ووتەر کە هەر لە یاساەکەی جەیە ئاماجەی پێدرراوە کە ئەم یاسای بجەیە تا ئەو کاتە بۆ جۆرە جێبەجەیە کرێکە تاکوو یاسای نەوت و گازی تححادی دەرەچێ. ئەمە سەبارەت بە، ڕکەوتنەکە کە لەسەر ئەو پروۆژەبووجەیە کراوە بێ بە جگیر ئەو پشکی بۆ هەرێمی کوردستانکاریگە بێت لەسەر بورجانانەوەی ئابوووری هەرێمی کوردستان بڵێ. بگمانە و پشکەی بۆ هەرمی کوردستان دیاریک کراوە اگرر وەکو خۆی جێبەجێ بکرێگەر هیچ تەگەرەیەکی بۆ دروست نکرێ ئەتوانم بڵێم تاڕادەیەک لە مستوای تومووحی هەرێمی کوردستانە نیە لە لە مستواایی وەکو بڵی هەوو مافەکانی هەرێمی تیا ڕچاو نراوە هەم بەشی هەرێمی و مستحقی خۆی تیادا ندراوە و هەر وەکو بجەکە هەموو بجەکانی عراق لە500ەوە تاکو 2030 کە دەدرا هیچ کات بەشی هەرێم وەکو پێویست و وەکو حقی خۆی ست دابین نرا لە هەموو یاسەکانی بجددا بەم شێوەیە بەڵام یاساقا یاسای بجێ ئەمساڵ ئەان بڵێ بە جۆرە لە جۆرەکان تا ڕادەیەکی ایجاابیترا هرر چنددە لە ڕووی ڕرقمەوە ئێمە ناتوانین بڵین جیاووازیەکی زۆری لەسەر بجەکانی سالانی رابردوو هەیە بڵام دوجار ڕرقمێک مانەدااتێک کا بجەی فقللی وەکو پارە زیاتر لە 15 ترلیون دیینار. حواڵی هەرێمی کوردستان ئەکرێ یان مقاسە ئەکرێ لەگەڵ ئەو ئرادانەی کە خۆی هەن ئەگەر کە وزیادی هەبوو تەسوێ لەگەڵ ئەکرێ یان مقاسا ئەکرێ لە قۆناەغی ەکەممە لە قۆناغی دووەما تەسوویەکرێ. ئەمبرا ئیجابەتەکەی ئەوەیە کە بڕێکی ئەگەر، کەوتنەکە جێبجێ بکرێ هیچ کێشەیەکی نە بدەم یاساایی بوجوەکو خۆی جێبجێ بکرێ خاڵی هەر ئجابی ئەو یاکە مستقر ئێمە لە بەردەم گرفتی ئەوەدا نبین ئەگە ۆژێک لە ڕۆژان نرخی ن دابزی کێشەی بررهم دروست بوو ئمە لەبەر ئەوەی داهاتی نوتەکەمان وارڕێککەوتوین کەها هەمووی بخرێتە ناو وحساب. کو بڵێ بە شێوەی حسابی بخرێتن ناو بوجەی داهاتەگشتیەکان لە بجێ گشتی عیراقەوە لە بەرامبەر ئەوەدا خیسەیەک بۆ هەرێمی کوردستان دیاریکراوە. بۆە لە هەر کاتێکدا ئما، گەر خواانە خوااست ڕوبڕووی داشککاناندنی یان دابزیی زۆری نرخینەوت ببینەوەوە کو ساڵی پش24 و 2015 رووبرومان بویەوە یان ساڵی 2020 رووبرومان بوویەوە ئەگەر ئەمی یاساایی بجە جێبەجێ بکری ئەو ئەو کاتە تاسیری سلبی لەسەر هەرمی کوردستان و موچە خۆران و هاولاتیانی هەرێمی کوردستان نابێت بەڵام هەروەها دەربارەی بژانەوەوی هەرێمی کوردستانیش کاتێک کە زۆربەی سێکەرەکە ئابوریەکانی بازار و وەبهێنان و جوڵی ئابوووری لە هەرێمی کوردستان و لە عێراق لەسەر ئەو خرجیانەیە کە حکو خە خرجگەشتیانەکە لەلایەن حکوومەتەوە ئە انجامدەدرێ ئەوانیش کاریگەری ئیجابیان نەبێ بۆە جێبجێکردنی ئەم بجەیە وەکوو خۆی ئەتوانە بێتە هۆی، گۆڕانێکی ئەرێنی یان پێشبەوەچوونێکی ئەرێنی لە هەموو ببارەکانی ئابووری و بژانەوەی ئابووری و وەبرهێنان و کەمکردنەوەی بێکاری و زۆر بواریتردا ئەگەر وەکوو خۆی جێبەجێ بکرێت. پێش جناند پرسیاررم لە خەلیلغازی ئەندای دکتۆر خەلیلغازی کردکە ئەندامی پەرلەمانە. پرسیارمان ل کرد سەبارەت بەو پشکی بۆ هەرێمی کوردستان دیاریکراوە لە بودجە گشتیەکەدا. پێترێ بودجەی فەلی باشە لە ڕوانگەی یابووورێەوە و بجێی ففالی یانی چی بۆچی یاخود جیوازی چیە لە گەڵ بودجە گشتیەکە. بەڵێ بەڕێز لە ڕاستیە ئەمە بی فعلی نیە ئەمە بجەی خملێنراوە بجێ خمێنرا و فەرقەکەی ئەوەیە لەگەڵ بج بجەی فعلی بجەی خمڵێنرا و سەرای پێش سرەای ساڵی داراییکە ئەم بجەیە دەبوایە پێش یەکی ەک ئەقرار بکرایە پێش سرەای ساڵی دارایی بجی تقددیریداد دەنرێ حکوومەت و پەرلەما حکوومەت تەقددیراتی خۆی دەنرێ بۆ پەرلەمان پێت دەڵێ کە. ساڵی پێت دڵێ لە ساڵی دارایی لە ەکی یەک تاکوسیویەکی دوانزا کۆی داهاتە گشتیەکانم بەم شێوەیە بەو حجمەیە کۆی خرجێ گشتییەکانیشن بەو شێوەیە و بۆ حجمەیە وە عجزەکەش بەو جۆرەێوە سلووببی تەمیلکردنەکەی عجزەکەش بەو جۆرە هێوااتە ئەمە ئێستا هەیە بۆجی فعلینیە ئەمە بۆجی تقددیریە ممکنە داهاتەکان ئەوان دەنەبن ممکنە خرجەکان. اوان دنتوان تنفيذ بكرين هر وكل سالاني رابردوا هيك كاتيك عراق حكومة عراق بتايبتي بشكل خوهارو جنوب نيتواني و ستاساد بشي خرجي كان انجام بدا و زور صاليش داهات اتحادية يعني دا كان يعني داهات كان داهات تقديري كان وكو خويا نتوار راو تحصيل بكرين بلان بوجي فعلي او يكال كوتاي صال يعني مانگ با مانگ بوجي بوجه فعلی ترازوی په دانوي بيد دانوي منګانين ميزان مراجعي شهري لقل سلف او امانات اګه لقل حساب کي اتواني رقمي فعلي بودر کويان بوجه فعلي لکوتاي سالا لسويكي 12 بوجه فعلي بودره کوي كات يك همداه تفعل يكان ديار چندد بفعلي دسکوت وخرج فعلي يكان ديار چندد بفعلي دسکوت و هيشت لويش بابي سلف او امانات امانات او بلام فعلي هر راس تقينه لحساباتي ختاميه درچه کي په قانوني اداري مالي حادي لسبيكه يكا ابيع حساباتي ختامي بكريات او كاتسلف واماناتي جكلايب بنواب بالدقيقي بزن ري لماوي او صاله دارائيه يا څند ده هاد په فعلي هاتو دسي او لا تو چند شي په فعلي خرج کړو هر چنده تا کوه په عراق زیاتره د 12 ساله حساباتي ختامي نکړو امه سبه رد به جوازی فعلي بودجي فعلي او جوازی بودجي هم غن را والله برځانګری کګل برګاکاني پروژه اسه بودجه بسواکه هج پاک تاو کړنی هج مارکان نیوان حواله رو بغړه باشم پاک تاو کړنه مبس چې کاله 2017 او 2014 کې دی بودجه یاره مې کړسان ئەنێردانە ئەێرد پاک تاوکردنی ئەم هەژمارە چۆنەمیکانەزمەکەی چیە بێ. بەڵێ بەڕاستە ئێمە ئەوەی کە هەیە لە هەر لە ئەڕاستیەکەی هەر لە یاسای بوو جی عێراقی ساڵی ۶ەوە لە 26 و 60ەوە هەتاکو و ئەم ساڵ کە یاسای بوو جەیی ٢٢ دەرەچێ لە هەموو ساڵێکدا بەندێک. برگەیەک تێدا دەنووسێت تێدا تێککسی لێ ئەکرێ یان دقێکی لەسەر ئەکرێ بەو جۆرەێک کە دەبێت تەسوی مستحقاتی بینی هەرم و بەغدا بکرێ بە بینی هەرێم و حکوومتی انتحادی بکرێت لە ساڵی ٢4ەوە تاکو ئێستا ئەمەش لە بەرچییە؟ لە 2004ەوە تاکو ئێ ئێمە ئمە چ هەرێمی کوردستان و چ عراق وەکو پێویست هەم یاسای بجەی ساڵانەی خۆی نبووە. هم حساباتي ختامي سالاني خو نبوا و و اويب زانين ب بف... چندی آه تقديري چاند بو دياري کراوه تخصيصاتي ب فعلي چاند و خرجيو و دهه تفعل يكاني ب فعلي چاند بون تاكو نتايجي نتايجه كمان بودرت بتشيب زانين چله هر لايك ح حکوخی خۆی یان پابدیەکانی خۆی حەکانی خی چۆن پێدرراوە یان پابدیەکانی خۆی چۆن جبجێ کردووە. بەداخەوە ئەم برگەیە زۆر گرانانه بۆ حکوومتی عراق و حکومەتی هەرمی کوردستانیش کە بتوانن ئەو تەسوویی گەوری چندندین ساڵی رابردووە بیکن. لە بەرچ لەبەر ئەوەی تاکو و ئستا عرا خۆی تەویی خۆی نکردووە. دهیان سال خۆی خحساابی خیتمی خۆی نیە. زيادة لـ 100 تريليون دينار سلفي موقفه يام يعني سلفي رجلاه يتأكو عراق و حكومة العراق والسرداني برز علي علاوي كوزير داريبو. کە خۆی وتی تاکو ئێستاش بە دقیقی نازانین ژمارە فرەرفەربان بەرانمان چندەساباتەکان لە عراق و هەرێمی کوردستاندا بەو جۆرە دقەتەنین کە بتوانێت ەسویەکی دقیق بکرێت بەڵام دوجار ئەگەنیەتێکی ڕێککەوتن هەبێت ئەتوانن رێتە سوویەک بکرێ کە بە جۆرێک لە جۆرەکان ڕەزاەندی هەردوو لای تێدا بێمەبەی تەسوویەکە ئەوە یاکە لە بوجێ گشتی عراق لە داەهاداهاتی گشتی عراق هەم. حكومتي عراق زوري خرج كردوا هم بشي جي لو سالناها تو بو هرمي هريم كردستان همو ده, ده هات كان تنها ملكي حكومتي اتحاديين ملكي همو پاريس و نو هريمكان لسرتاسري عراق دا اي ببي ياساي اي بابي ماده 136 دستوري عراق بيوز بو هيئه ايه كي عامي مراقبه تخصيص ايرادات اتحادي ما ان هبه او ده تا اتحاديه نبكا كتشون بە چ شێوەیەک تخسیست کراون و دابش کراون بە سەرانستری عراقدا و هاوسنگەک ب دی مافو شایستەکانی هەمووو لای تێدا ڕچاو بکرێ بەڵام بەداخەوە زۆر درنگ ئەو یاسایه عقرار کراوە لە پەرلەمانی عراق وابزن سایهیان وابزن سال 2010 قرار کراوە و بە جۆرەیش عقار کراوە او یاساە کە بەپی دەستوری عراق مادی6 ئەب یاساەکی هەیەکی مشترک بێ لە هەرێ و پارێزگاکان و حکومت د ناو دی پیګ هاتبه تمثیلي شراکتي همولانه کان بکاد او اړیتکان خو په پیج دستور جې په کابلان په داخو یاسا ک درچو یاسا ک ځور مرکزي تا کو استاج دستکه جې به نه کری او نه توانیو به ارککان خو هلسه اګل روجګل روجان او دسته هلسه د ګل دیوان رقابه مالي بالله اتحادي اگر یاسي بوجل حرم له بغداد شب حسابات اختامي له حرم له بغداد شب او کاته تو انری په دقتو به ورت بیني او تسويه هر د لا کابلان استابو حسەسە زەحمەتە بەڵام دوجار تووانرێ بە جرێک لە جۆرەکانحللێکی وەسەتە سوەیەکی وەسە تاڕادەیەک بکرێت بۆ ئەوەی کێشەی گەورە دروست نەبێت. بەڵ بەست جان گیرگوڵپی شار زی یاابوری سوپاس بۆ وتکانت سوپاسبووی کە بەوردی وەڵام داینەوە سپاس بۆەوە.